لە درێژەی گربوونەوە و ناڕەزایەکانی مامۆستایان دشت بە دواکەوتن و پاشەکەوتی مووچەکانیان جارێکی دیکە مامۆستایان و بەشێک لە فەرمانبەرانی گەرمیان لەبەردەم پەروەردەی کەلار گردبوونەوە و ناڕەزایەتیان ئەنجامدا. هاوکات خوێندکارانی هەردوو قۆناغی نوێمی بنەڕەتی و دوازدەی ئامادەیی نیگەرانی خۆیان دەربڕی لە دۆخەکە و ڕایانگەیان. بێدەنگی حکومەت لە بەرامبەر مامۆستایان و بەردەوامی بایکۆتکردن زیانێکی زۆری پێگەیاندوون. ئەوان چی کەرکۆک با خوێنی لێبڕژێ گرنگ ئەوەیە نەوتەکە نەڕژێ و ڕێخۆی لێژدەک نەچێ. جارێکی تر مامۆستایان و بەشێک لە فەرمانبەرانی گەرمیان لەبەردەم پەروەردەی کەلار گردبوونەوە و ناڕەزایەتیان ئەنجامدا و داوای چارەسەر و جێبەجێکردنی داواکارییەکانیان دەکرد. دووپاتشیان دەکردەوە ئەوان هەرچەند تاوکو ئێستا لە بایکۆتکردن بەردەوامن، بەڵام نیگەرانن لە چارەنووسی خوێندکاران بۆ ئەمساڵی خوێندن و حکومەت و وەزارەتی پەروەردەشیان لە بێدەنگی و وەڵام نەدانەوەیان بۆ هۆکارزانی. ڕاشیان گەیاند بەردەوامی بایکۆتەکان زیانی زۆر بە خوێندکارانی هەردوو قۆناغی نوێمی بنەڕەتی و دوانزەی ئامادەیی دەگەیەنێت. شێوەیەکی بەرچاو لەگەڵ مامۆستایان قوتابیان بەشداریان کردووە، چونکە ئەم پرۆسەیە ئەم بایکۆتکردنە چەند زەرر لە مامۆستادا لەلایەنی دارایی و مەعنەییەوە دوو ئەوەندە زەرر لە قوتابیانەدا تایسیرێکی زۆر خراپی هەیە چی بۆ بەتایبەتی بۆ خوێندکارانی پۆلی باوڵێن سێی ناوەندی کە ئێستا بووە بەنۆی بنەڕەتی و دوانزەی ئامادەیی بە حکمەوەی ئەو دوو قۆناغە قۆناغی باوڵێن بە کەلۆریایە و پێویستی ئەوەیە خوێندکار هەموو بابەتەکان تەواو بکا. گەدانی ئێمە پۆلی شەش هەر لە کاتی عوتڵەکەەوە خوێندکاران خۆیان ئاماداکەن بۆی نمرەیەکی کۆنمرەیەکی باش بێن و بشنە ئەو کۆلیجەی کە تموحیان و حەزیان لێیە، بەڵام بەداخەوە ئەم باردۆخەکە ڕووی داوە لە حەقیقەتا لە بەرژەوەندی کەس نییە. مامۆستایش پێی ناخۆشە، هەمومان پێمان ناخۆشە کە ئەم باردۆخە دروست بووە و ئێمە هیوادار بین سیستمێکی خوێندنی تەندروستمان هەبووایە کە هەموو خوێندکاران و پاڵپشتی هەموو خوێندکاران بووایە بۆ گەیشتن بە تموحەکانیان. لەلایەکی تریشەوە خوێندکارانی هەردوو قۆناغی نوێمی بنەڕەتی و دوانزەی ئامادەی نیگەرانی خۆیان دەردەبڕن لە دۆخەکە و ئاماژە بەوە دەکەن بێدەنگی حکومەت لە هەمبەر داواکاری مامۆستایان و بەردەوامی بایکۆتکردن زیانێکی زۆر بە ئەو دوو قۆناغە دەگەیەنێت، چونکە تاقیکردنەوەکانیان ساڵانە وزاری و تێپەڕبوونی ڕۆژەکانی ساڵی خوێندنیش لە زیانی ئەواندایە. منوکو خوێندکارێک کە بەزاریمان هەیە بایکۆتکردنی مامۆستایان زیانێکی گەورەی بە خوێندکارانی پۆلی نوێم و دوانزەیەم گەیاندووە، چونکە ئێمە وزاریمان هەیە و دەبێت سەرجەمۆ کتێبانە تەواو بکەین کە لەلایەن وەزارەتی پەروەردە و بومانداران دراوە. ئەوە خوێندنی ئەم ساکاتێکی زۆری سەردا تێپەڕ بوو کە تا ئێستاش دەرگای مەکتەب نەکراوەتەوە. مامۆستایەکی زانکۆش لە دەستەی مامۆستایانی ناڕازی ڕای دەگەنێت ئەوان نە ناحەز و نە شنەیاری حکومەتن، بەڵکو تەنها داوای مافی یاسایی خۆیان دەکەن وەک فەرمانبەرێکی ئەم حکومەتە. تربەسا بێنەدەمی ئەم گەلەوە ئەگینا دۆخەکە بەرەو هەنگاوی تر ئەنێ و ئێمە ئەگەر دوور بێخوایە دوژمنی سەرکردەکانی خۆمان بوونایە ئەم هەنگاوەمان نەئەگر دەبەر. ئێمە ئەم هەنگاوەمان کردۆتە بەر بۆ ئەوەی دەسەڵات بە خۆیان بچێتەوە، بۆی خۆی ڕاست بکاتەوە. کەس نەیوت تۆ بڕوخێ، خەڵک ئەڵێ مافەکانم بەرێ. ئەگەرچی لە ماوەی ڕابردوودا حکومەت و وەزارەتی پەروەردە چەندین پێشنیار و داواکاریان ئاراسەی مامۆستایان کردووە بۆ شکاندنی بایکۆت، بەڵام تاوکو ئێستا سەرجەم ئەو پێشنیار و داوایانە لەلایەن مامۆستایانی ناڕازیەوە ڕەت دەکرێنەوە و بەردەوامن لە بایکۆت کردن. دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک، کەلار.